سلاي خوي جورتان لبي هوريا واني نو بينش لا كورسي فيركاري جافا لم وانيدا هولا دين حاسبيكي تارا ديك بيشكوتو دروسكي نت بين زكينوا بروجي كينو دروسكين نيو project java java application و next ليريا تمانه بابا با فول نبيت لبراوا هشتا كاري زور اماني اوي كي اما دروسيكين اگر به هر حال فول کال لیتر باش فینش دکین دور باشا فرمی چی تازه که اینو با پروژه کمن لسرس پاکیجی سورس پاکیج و جی فریم فرم هنین لیره نیو انین اف ار ام اف ار ام با فول بیت باش فول سي يعني فول كالكوليتر باش فينيش استا بروجاكم اوادي دسا كم با دروس كردني بروجاكم یکم جار هنگاوی یکم من تکس فیلدک اهنی هنگاوی یکم تکس فیلدک اهنم لم تکس فیلده یا اگر اید تکست کم باشه دواتر و فونتەکەی بۆ گۆڕم بەڵدو بە چوار دەبێت ئەگەر کەمێک گۆڕانکاری لە فۆرمەکە ئەکەین زور باش استا چینج variable کم دلیم txt all txt all لبروی تاوی کرده رکن لیره جه بجه ابت باش پیویستم با بطنی جمارکن ابت پێویستم بە بەتنی ژمارەکان ئەبێت ئەگەر بۆ نمونە لێرە ئید تێکستی کەم بڵێم نۆ باشە بەڵام ئەم نۆیە بۆڵدو بابزانین چواردە ئەگەر باش دواتر بتنی بۆ هێنم دەڵێم نۆ بە ئاگاداری ئەوە بین تا ئێستا هیچیان چێنج ڤاریبڵمان بۆ نەکردووە جگە لە تێکست فێڵدەکە نەبێت لێرەیە ئید تێکستی هەشت
مالو چوارده بدوای دا حوت مالو چوارده اتوانین امانه کپی بکین اتوانین امانه کپی بکین توانین کپیان بکەین باشە بە دوایدا شەش بەڵام خۆشوایە ئەمەلیەکان تۆزێک هەمووی ڕاستەوخۆ بکرێت بۆی بتوانی تێبگەی لەوەی چۆن هەنگاوەکان ئەنیت بە هەمان شێوەیە بۆڵد ئیتالیک زۆر باش جارێکی تر ئەگەر ئەمە بڵین شەش پێنج چوار لێرە داینێین باشە هەنگاوەکان زۆر بەباشی ئەڕوات ئەمەیان سێیە بەتنێکی ترە هێنین ئەمە دوو و بەت نەشی ترە هێنین ئەمە یەک باش ئەوەی کە هەیە لێرانەیە ئەمە بکەین بە بزانین بەیەکەوە ئەبن کە زۆر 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 باشە و ئەشتوانین گۆڕانکاری بکەین لە قەبارەکانە گۆڕانکاری بکەین لە قەبارەکانە بۆ ئەوەی هیچ نەبێت کەمی قەبارەکان فراوانتر بێتەوە جۆنتر بەتنەکان دەرکەوێت ئەمە هەشت بێت ئەمە و جوانوایە بەتنەکان هەموو یەک ئاست بێت و زۆر باش ئێستا تەقریبەن شش بە هەمان شێوە زۆر باش سێ باش ئێستا بەتنێکی ترمانەوێت بەتنێکی ترمانەوێت هەڵبەت سێمان تۆزێک گۆڕانکاری لە
گۆڕانکاری لە شێوەکانە کراوە بۆیە ئەگەر یەک تۆس بچێتە ئێرانە و ئەم ژمارەیان تۆزێ بچێتە ئێرانە. بەڵێ، لێرەیە بەتنێک مانەوێت بۆ پۆینت، بۆ پۆینت بەکاری بێنین، بۆڵد بێ چوار دەبێت، زۆر باشە و حەجمیشی قەبارەی بەهەمان قەبارەی ئەوانە. باش، دواتر بەتنێکی ترمانەوێت لێرانەیە، بەتنێکی ترمان ئەوێت ئیدت تێکست ناقەس و زائید بێت. باشە، یاخود دەتوانین بە پێچەوانەوە بێت بۆ ئەوەی دڵنیا بین لەوەی کە ئەو ژمارەی داخلەکەین بە سالب داخلەکەین یاخود بە موجب بێت. ئەگەر بە بۆڵد نەبێ، هەر قبوڵی نەکردەوە، بەڵام بە بۆڵد بێ و دواڵ دەبێت، قبوڵ نەبوو، بۆیە دەڵێین زائید ناقص. بزانین قبوڵ نەبوو کەواتە ئەگەر دەبێت قبوڵی. هەڵبەت باش، یەک تۆز هەر گەورەیە، ئەگەر با بڵێین نۆ بێت، ئێستا بە نۆ دەرەکەوێت. زۆر باشە، وە بەتنێکی ترمان هەیە سفر. باشە، ئەگەر ئەمە بەرمە ئێرانە، ئێمە هێنمە ئێرانە، سفر لێداوە دائمی. باشە، چینج زیرۆ بێت، بۆڵد و چوار دەبێت. باش، ئێستا ئەوەی کە هەمانە بەتنی کردارەکان دانێم لێرانەیە زائید بێت، بۆڵد و چوار دەبێت، بەتنێکی تر لێ دەرکردن باشە، بەتنێکی تر تا ئێستا تەنها، بەڵام با ئێمە ئەمە نەبێت لێرە، ئێمە ئەکس بەکارەهێنین، ئەکس بەکارەهێنین بەو هێمایەی ئەگەر ئەکسی کەپیتەڵ بێت، ئەکسی کەپیتەڵ بۆی ڕوون بێت کە
يك دانا باشا زۆر باش بەتنی چیترمان ئەوێت بەتنی چیترمان ئەوێت کە ئەڵین دابەشکردن زۆر باش ئێستا لەگەڵ هەموو ئەمانەیە بەتنێکمان هەیە بۆ یەکسان و بەتنێکیشمان هەیە بۆ ئۆف ئەمە ئەهێنینە ئەیرانە بەتنێکمان هەیە بۆ ئۆف ژانەوە کەواتە بەتنی ئۆف با بۆڵد نەبێت باشە لە هەمان کاتیشە دوانزە بێت پێم وابێت هێشتا دوانزە دەیمێنێت ئەگەر لێرەیە دەربێت باش ئێستا بەتنێکمان هەیە بۆ یەکسان و بەتنێکیشمان هەیە بۆ کلێر بەتنێکمان پێویستە بەتنێک بۆ یەکسان دواهەمین بەتن بۆ كليش بهمان شوا كومولي غورن كريمان ريت لا خبرك انا للراسيا
زائد شو بوتو في ويستا جورا كريت وكأمانة رخص نشي تاومانيت بو ژمارەکان و هەم بەتنەکانیش بۆ ئەوەی لە پاڵ یەکاب ئەگەر هوي كأمينة توا ژمارەی سفرمان هەیە و باشە ئێستا اگر چم لمین میسود کودک با بلیم FRM full calculate FRM full calculate além full C یکسانه با new الگرین یعنی نویرانیه دینی نو و سیمیکولون دواتر الین full C dot set visible true خۆگەر حاسیبەکە ئارەزوی خۆتە با ئێمە ئەمەی تریش ڕێجاری تەواو بکەین لەگەڵ فڵ سی دۆت سێت لۆکەیشن ڕیلەیتیڤ تو بۆ ئەوەی
استا اگر پروژه رن کن پروژه کمان رن کن حاسبه چی نایاب بلام بطن یکسان چوکتره و ام کمیک گوره تره یک کم رخصمی اوید باشا این زور باش يستا تكست فيلد أمادية و بتنكانش بطاري هميان أمادن بو كار كردن تنها دارشني كود ماوا بو هر يكيان اما اوتمان جماري بتنكان من طاوة صفر يك دو سي چار بين شش حوت هشت نو و زائدو ناخص من طاوة و كلير يكسانة دابش كردن ليكدان و لیدر کردن و کو کردن و آف باش اگر امی که همانه لیرانه ها ریدی و رید بید زور باش با اوی در که بید که سوره بید یعنی باش لیرانه ها با بطنی آف راستو خو چی نسر بطنی آف راستو خو اچینا سر بطنی اوف بلان پیش بطنی اوف پیش بطنی اوف اگر ایکون یک من دست کهوید بطابتی براستی با فرمکه یکم جار چینا سر ایونس اتمنه چینا سر ویندو ویندو اوپند لیرانه فورم ویندو اوپن اکینو باش لیره الین ایمیج ایمیج آی ام جی یکسانه با ایمیج آی او دوت دوت رید دوت رید باشه get class dot get resource get resource get resource چیه؟ اوی که همان اوتمن آیکون پیش وقت اما که همانه کپی کم و اینم بناو پروژه کم است الیم ایکون دوت پی ان جی دوت پی ان ببوده جی پی جی باشه جی پی جی
بحش ليريا import بحش او import و ليرانيا try catch اما try catch بسر چاو اماش يشي try catch يهي نوا بو ايرانا بو ايرانا الان this dot باشا this dot set icon set icon img جاركيتر this dot set بلام set location set location relative to set location relative to man نابت لبروي بيشتر اما این من کردو باشه اما زور باشه استا اگر بچم رن کم ایکونه که من گوری ایکونه که من گوری اگر پیشتر سیری ایکونه که کیت پیشتر سیری ایکونه که کیت بونمونه بابين ليرة بشتر ايكوني خوي باي ديفولت ايكوني جافابو و استمن ايكونا كيم غوري و باتشي بما تنها بو خود اگر ناشتوه اصحيه دطوانيت ام كوردي هم کده بو ایکونکه ننوسی بلام من کردم بو اوی بتوانید چون او ایکونه اگورید باش دوی فرمکه اسه یم بو اوف یم کودی اوف انوسم باش لبروی هیچ من نکردو بو اینکن لیرانه الین چینج واریبل bt any offer باشه لیره change variable bt any add change variable bt any subtraction و change variable bo bt any multi play change variable btn div bash اینه خواره و یا خود با اوله الان change variable btn no change variable btn hashed change variable btn out change variable btn شش change variable بو btn پنج و change variable بو btn چوار change variable بو btn سه change variable بو btn
دو و امشيان بي تي اني يك اريا بي تي اني زيرو و بي تي اني بابلين بوينت و ليرانيا بي تي اني غوريني جماركاني ناقصكان ناقصكان بابلين بي ان امجاريان باشا و ليرانيا change variable btn equal btn equal باشا و ليرانيا btn clear پروژەکەم ڕانەکەم ئۆف نەبوو بۆچی نەبوو دەچمە سەر بەتنی کۆدبان بۆ نەنووسیوە داوای لەبر نەکەین داوای لەبر نەکەین دەڵێین سیستم دۆت ئێگزیت باشە dot exit 0 ya está zor baş fasi bakalım ya está karakat ve hangi yakam batni ofum ay kujen mo baş awik amenete o kod nusin بۆ تەواوی یەکە بە یەکەی بەتنەکانە ئێمە تەنها کۆدمان بەس بۆ ئایکۆن نووسیوە لەناو فۆرمەکەیەوە کۆدێکمان بۆ بەتنی ئۆف نووسیوە تەواوی کۆدەکانی تر دادەنێین بۆ وانەی داهاتوو زۆر سوپاس بۆ گوێگرتنتان